ئاگەهیان بێتتر جێ باژارە قامشلو لە مەناس بکنە ژە ڕۆژنامەوان ڕێزان جان و میوان ێمەە لەسەریە تەلەفۆنیدا برێز ڕێزان تۆ بخیراتی وێ بولتەنێ ڕەوشە داویژ قامش خۆزنش تەناس بکەن ها چل قامشلو دقەومە. دەم باش عەبدو شتەر و هەمی گوهدار و تەماشەوانی کانالا ئۆریێنتی. براستی هەردوو ساعتین داویدە لە گۆری ئاگاهیان گۆگەهیشتنەمە آنها هێزیان ڕێجیمێ و هێزیان بەرەوانیە نیشتمانی ئێگۆ تێناسکرن بناوێ دیفاع الوەتەنی ئەو ژوک تێناسکرن چەکدارین گرێداین ڕێجیما سووریێ ژ خەلکێن تاخا تەی و مەساکن ئێ نێزی بەلافرگەها قامشلۆ و نێزی مدیریامەتی قاردبێژن گۆ وان دەرا ب تەمامی والا بکێ ژ خەلکێ. بێتتر ژێ عالیە ددێ گۆر ئاگاهیان ژە ئاساییشیان ڕۆژاوای کوردستانی گەهاشتنەمە گۆ ئەو ئەو ئاگربەستە هەانێ وێ تێک هەرێ دەما گۆ هێزیێن بەرەوانیە نیشتمانی دیفاع الوەتەنی گۆ ئەو شتاخا تای ڤەنەکشێ لە مەلەکی دنێ هاتە ڕێگەهاندن کۆ شارەوانین کورد تاخە تەیە عەرەب دۆر پێشکردنە گەل و ئەف دۆر پێشکردن وی نەبێ ڤەدەنگ ئانژی تەخمین هەبێ کۆ بەرسەدەك ژە عالیە عەرەبانجی چێ ببە دناوبەرە تاخە تەی و تاخێن دنێ کوردان. براستی کاک عەبدو ژدۆ ژێ سەعاتێ نیڤرۆ دێ پرانیە خەلکێ تاخە تەی ئەو ژ باژارێ خۆ کۆچبەر بوون و بە عالیێ تاخە هەلێلیێ و تاخە کۆرنیش جێ چوون لێ ئەو ڕێجیم دخوازێ کارێکی وسا بکێ دەما گۆدۆ دکۆن لە نێزی فۆجێ دانین و لوێ دەکێ کەسێن تەمەنی وانە چاردە ساڵی ئەو تەتوویە دەکردن ش بۆ شەڕێ ئاسایی شێ بکەن لە ئێز دخوازی ببێژم گۆ ئانا تا خەتەی پرانیە جادەیە نوێ ئێ لە عالیێ دەوارە وەحدێ دەستێ هێزێن ئاسایی شێدەنە ئەو بتەنێ چەند جادەمانە ئەو تەنێ دەستێ بەرەوانیە نیشتمانی ئاپسەر ڕێجیمێ بێنە. ژێ قامشلۆ ڕۆژنامەوان ڕێزان جان و گەلەکس پاس بۆ ڤان ئاگاهیان.